چ کۆنە ئیشێکی ویان کردو سەر و شارەوانەکان هەندێک زەویان داوە بۆ خەڵکانی کە چیمەتۆ فرۆش و شیش فرۆش و ئەو جۆرە بەرژەوەندیانن داوە کاری گشتی دیارە گومانی لەوە داهەیەکە بە شێوەیەکی باش دابش نەکرابێ و جۆرێک لە ناعادالەتی تێداکرابێ بۆیە داوای تەزی کە دوو لەسەر سەرۆک شارەوانەکان و ئێستا گیراون و چاوەڕوانی دادگا دەکەین ئەو کەسەیەک لاکاتەوە ئمە تەسەور ناکەین سەرۆک شارەوانەکان هیچ جۆرە خراپ بەکارهێنانی چیان کردێت لەو دابشکردنەدا بەڵام گومان هەیە لەو لەبەرەوە دەبێت یەکلایی بکرێتەوە.